لو سمینارە دا کە لە زانکۆی ماری وود لە ولایەتی پنسلڤینیا بۆ باس لەسەر پرۆسەی ژنۆسایدی کوردەکان پێکات بوو، جیا لە ئوتار و لێدوانی بەشداران چەند بەڵگە فیلمی سەرنجڕاکێش سەبارەت بەو بابەتە نیشاندران و خوێندکارانی بەشدار چالاکیەکەیان بەسەر کەوتوو نرخان. من ئەف سمینارە بزۆروری دیت، شتێکی گەلێکی باش بوو بۆ ناسینا کوردستانی و دیروکان یا نیا کردستان تایبەت لەسەر دەمێن شێستا هەتا هەشتیان دا هەتا هەزاران سەد و نۆ تێژی لەسەر دەمی سەدامی و چاوا جینۆساید هەڵناکردن و چاوا حەقیمایە کو خەلک ڤێرێ مە بنیاسیتن چونکی چێ کەمترنینەش جینۆسایدا یان هولوکۆستا یا ئەڵمانیا هیتلەری برای من تشتاکی گەلەکی تاثیر بوو. من دور ماویل سەر من هەبوو گەلەک پێم وایە لە کۆبوونەوەی ئەم شەودا جیا لە کۆکردنەوەی کۆمەڵێک زانیاری ئێمە بڕگەیەکی گرنگی مێژووی کوردانمان وەبیر هاتەوە کە چ تراژێدی و کارەساتێکی بەسەردا هاتووە. لە لایەکی دیکەەوە کۆمەڵێک پەرتووک و نامیلکە بە زمانی ئینگلیسی لەسەر مێژووی کورد و کوردستان لە نێو بەشداراندا دابەشکرا و هەروەها فیلمێکیش سەبارەت بە پێشکەوتنە هەمەلایەنەکانی هەرێمی کوردستان نمایشکرا. بەچاوی خۆمان دیتمان کە لە ڕابردوو چی بەسەر وڵاتی کوردستان هاتووە. هەروەها شارەزاییمان لەسەر ئەوەش پەیدا کرد کە کوردستان ئابوورێکی بەهێزی هەیە لە حاڵی گەشە سەندندایە. هاوڵاتیانی ئێرە مەینەتێکی ملەتێک لە زمان ئەو منداڵانە دەبیستن و دەبینن کە لەو فیلمەدا بینیمان. زۆر خۆشحاڵم کە ئەم شەو لێرەم و بەشداری ئەو سمینارەم کرد. پێویستە ئەم پەیوەندیانە زۆرتر پەرە پێبدرێ. ئەو سمینارە بە دەستپێشخەری ڕێکخراوی گەنجانی کوردی نێودەوڵەتی لە زانکۆی ماری وود و پشتیوانی و هاوکاری نوێنەرایەتی حکوومەتی هەرێمی کوردستان لە ئەمریکا و وەزارەتی کاروباری شەهیدان و ئەنفالکراوان بۆ ناساندنی پرۆسەی جینۆساید و داخوازیەکانی نەتەوەی کورد ڕێکخرا بوو. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تی ڤی، پەنسلڤینیا.